کونە باشن، ئەحوالتان کوا، سحەتتان کوا؟ هیوادارم هەر سەرکەوتوو بن، هەر ساغ بن، تووشی سەر خۆشیانە بن. با شتێکتان پێ برێم کاک، خۆتان ئیهانە مەکەن، خۆتان دەگە من ماندی مەکەن. چیدی تەلەفۆنا بکەن، نە ئیش و بە منداوی نە ئیشم بەنگۆیە. ئەمن و ئەنگۆ ڕۆیشت لێک خەلاس بووین. ئەمن یەکێتیمە و یەکێتیمە و یەکێتیمە، خینشم سەوزە. لە من دەگەن هەر زەلامەکی بشنێرن تاقیبی من بکات، یان لە دووم بگەڕێ، یانش بیەوێ ئەمن تیرۆر کە، ئەو زەحمەتەی مەکێشن. ئەگەر ئەنگۆ غیرەت و شەڕەف و ناموس و هەیە، بە خۆتان وەرن خۆ تاقی بکەنەوە. خۆم کابرایەکی بزر نیمە، من هەموو ڕۆژ دەگەڕێم. بەس عەیبە کابرا پێشمەرگەیە یان ئاسایشە یان پاراستنە یان نەزانم شتەیە، کارمەندێکین گۆ لە خۆی لۆ معاشی لەکنەن، گۆ دەوامەکە بە مەجبوری گوناحە بینێرن هێ بە کوشتنی بدەن. پیاو بن، ئەخلاق وا بن، وەرن بە خۆ ڕووبەڕووی من ببن. هەموو سفەتەکانشتان دەزانم، دەزانم 23 سالە دەگەن گۆمە، دەزانم دەست لە چ کوناوەرە دەن، چ دەکەن چ دەکەن. ئەمن ئەو کەسانەی لەناو هەولێر دەکوژن ئەون هەو نیمە، غەڵەتە نەنگۆ رەنگۆ. مادام هەندە غیرەت و هەیە، شەڕەف و هەیە، ناموس و هەیە، هەی هەی بەشەڕەف، هەی یعنی عەکسکۆ عەکسکۆ بەشەڕەف. ئەم پێم عەیبە قسەی سوک بکەم، پێچەوانەی چییە؟ وەرە بە خۆت خۆ لە من دە، وەرە بە خۆت خۆ لە من دە. واللهی چەند دەران دەدەویدان ئەو هەندە فیشەکات دەدەویەکەم. خزم و کەسێم تەبلیغەکەی تەلەفۆنی من هەر نەگرن، با هەر نەگرن. ئەگەر خزم و کەسێ من بەجێنگۆ بکەن، ڕەبی ئەو خزم و کەسە و پیرۆز بن. بەس پیاو بن، غیرەت و هەبی، وەکی پیاوە ڕوو بەڕووەرە خۆ لە من دەن، نەک خەرچی تێبگەینە. ئەنگۆ چ نەکا تێم بگەینە، تێم بگەینە ئەنگۆ چنە. بەلوعە لە ناو هەولێرێ بکۆ، بەلوعە ئاوێ 50 شێخ دێتە خوارێ، شێخ فران، شێخ فران، شێخ فران، برە بە ڕیسالە خاوێ لە خەرچی وەرەگرن. کورە 4 سال و 6 مانگ و قسوورە ئەمن لە کنەنگۆ حەجزم، حەجزێ فرانیە لۆ ئەنگۆ برانگۆ. کەس هەیە نەفەرەکی حەجز کە بێ ئەوراق چوو لە من پێوێ؟ من یەکێتیمە، یەکێتیش یەکێتی هەموو دنیاە، مارا فەقیرە. یەکێتیمە و یەک تەلەفۆنش نەکەن، ئێ تەلەفۆن کەن قسەی قۆڕەکەم، ئەسابم میلاکم خواوەکی خۆ بزێونەوە کوژم. یەکێتکە ئیشتکە کۆبوونەوەی لەسەم نەکەی ڤیدیۆی تۆ براوکەم و ئەوەی لە بەختیاری ناوی بیرم کچەکەی ئەو پۆستە تۆ خۆ وەرگرتی، نانێکی خۆ دوا بکە، خێر بڕوا بکە کەسیانەوە دەست ناکەوێت. گەنا تو لەوێ دانانێ، ئەتو هێندەی لەوێت دانێت. دەزانی چ دەرێ منیە، دەزانی دەگە چم داو نییە. ئەو ڤیدیۆیەم ببینە، ئێزا فکرێ بکە. پیاو بەگەنات کەمە پیاو دەگەی مندارێ خەرچی بە کوشتن مەدەن، خزم و کەسێ من تەبلیغ مەکەن. پیاو بن، هیچ کەشتان پێ نارێم. هەر سفەتێکی بشکەن، هەر خۆ جوڵانەوەکی بکەن، دەزانم، هەمووی دەزانم. دەگەمن و هیچ پێ ناکرێت، لەبەرەوەی ئەو سەرم هەرگرتێ، یان لە سەیدا دەنێم، یان تۆری ئەو 4 سالە یەکەم وەکە لە ژۆرێ بوو ئەزیەتتان دام. کوڕ ئەخلاق و هەبی ئەخلاق. 4 مانگ و 22 ڕۆژا دەست و پێ کەلەمچە بوویمە، لۆ دوور لە ڕووینگۆ لۆ WC شو نەکردی تۆ کەلەمچە. ئەنگۆ لە ناو دەستگایەکی ئیوە زەبەلا لە شخصێکی بترسێن. واللهی واللهی ئەم لەو مستەوای نەمەیدی قسە لۆنگۆ بکەم. بڕۆن بە خێرتن، بەس پیاو بن ها. والله والله لە مار و مندار و ئیشەکەم یەک غەڵەتی بکەم، ئەوەی منی خۆشەوێن چاوی ماچەکەم.